کاکە سەرحەوی ئەحمەدی بۆ تەوامی وانەکان کاکە سەرحەوی ئەحمەدی بۆ سەرجەمی وانەکان ماشەڵا بۆ کاکە فایەقی عەبدی و نامزەدەکەی تایبەت. کاکە حەمید قادری بۆ کاکە کەمال بۆ کەمال خەیات و خانمی کاکە حەمید قادری بۆ کەمال خەیات بۆ بنەماڵەی قادری و نادری کاکە حەمید بۆ بنەماڵەی خەسرەوی بۆ بنەماڵەی قادری بۆ بنەماڵەی خەسرەوی کاکە سۆران سۆب کاکە سۆران بۆ بۆ نازاری حەمەمراو لەسەر شۆپی تایبەت بۆ نازار حەمەمراو لە شۆپی 50 قەڵا بۆ شۆپی بۆ شۆپی کاکە ئەرکانی عومرانی دووبارە زەبارە بۆ ئەڵێ بۆ دایکی بۆ فاتمە خانم ئەحمەدی بۆ فاتم خان ئەحمەدی بۆ هەورامان کە کەرەج دەگرن جەگەی خاڵی نەبێ کاکە ئەرکان بۆ کاکە هەورامان بۆ سەرجەم میوانەکان ماشەڵا کاکە کاکە فەرزاد ڕەزایی تایبەتی و خصوصی بۆ باوکی کاکە فەرزاد ڕەزایی بۆ کاکە فەتاح ڕەزایی بۆ سەرجەم میوانە بەڕۆزەکانی بەتکوساوە کاکە محەممەد بۆ نامزەدەکەی کاکە محەممەد 50 گەڵا ئازاری گوڵبارانی نامزەدەکەی کاکە محەممەد دووبارە بۆ نامزەدەکەی کاکە ئەرکانی عومرانی بۆ یەزدانی خانی بۆ یەزدان خانی کاکە ئەرکان ماشەڵا کاکە ئاسۆ بۆ بابەی خۆی ماشەڵا بۆ بابەی خۆی بژی. بۆ نامزەدەکەی کاکە محەممەد بۆ نامزەدەکەی کاکە محەممەد دووبارە بۆ نامزەدەکەی کاکە حمەی قادری کاکە حمەی قادری بۆ کاکە حەمید قادری بۆ کاکە سالار قادری بۆ کاکە سۆرانی نادری ماشەڵا کاکە حمەی قادری بۆ سێ برا بەڕۆزە ماشەڵا. بەندەر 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 ئەی بژی لەلایەن کاکە شادمان محەممەدی بۆ بۆ کاکە جەلال محەممەدی کاکە شادمان بۆ کاکە جەمیلی ئەحمەدی بۆ سەرجەم میوانەکان ماشەڵا کاکە حەمەی بەهرامی ئەڵێ بۆ گەتی بۆ گەتی بۆ گەتی کاکە حەمەی بەهرامی بۆ گەتی بۆ گەتی ئەی ماشەڵا مامۆستا کاکە واحید مرادی بۆ بۆ کاکە بەزان دەروێشی بۆ کاکە عرفان مرادی بۆ کاکە ئازادی خەندان بۆ کاکە یاسینی خوسرەوی کاکە واحید مرادی ماشەڵا ئەی بژی کاکە حەمەی بەهرامی بۆ کاکە حەیدەر مەحموودی کاکە حەمەی بەهرامی بۆ کاکە سەعید بۆ کاکە سەعید بۆ سەعید بۆ کاکە سەعید بۆ چاوەکان کاکە سەعید. بژی بۆ سینو چریکە کاکە یوسفی وەیسی بۆ نامزەدەکەی بۆ نازاری حەمەمراو بۆ کاک کامیل عەزیزی کاکە یوسف دووبارە هەزارە بۆ بۆ عەدە ڕەشپۆش ماشەڵا بۆ عەدە ڕەشپۆش ماشەڵا بۆ کاکە عەدە بۆ عەدە ڕەشپۆش. سوپ مامۆستای سوپ بەناوی دایکی زاوا 5 بەرگە هەزاری بۆ بۆ نازەنین ڕەحمانی لە عێراق دایکی زاوا دووبارە هەزارە بۆ بەخێرهاتن لە تەک تەک میوانەکان شۆپی داڵبەگاوانی دایکی زاوا بۆ خۆشبەختی بکو زاوا دایکی زاوا بۆ بۆ نازەنین بۆ نازەنین لە عێراق دووبارە بۆ چاوەکان زاوا بۆ کاکە نەبی بووکەکەی ماشەڵا دایکی زاوا. سیا نەرمە نەرمە ئەرە وەڵا سیا نەرمە نەرمە باش چاو بەناوی سەعدوڵای قادری بۆ وا قەزا کەریمی بژی ماشەڵا بەناوی سەعدوڵا قادری بۆ بۆ بایکەڕەش ئەی ماشەڵا کاکە فەرزاد بۆ نامزەدەکەی کاکە هێرش خەندان بۆ نامزەدەکەی دووبارە لە کەنەدا ئەی ماشەڵا لەلایەنی کاکە عەرفانی مەحمودی بۆ یوسفی وەیسی بۆ تەوامی وانەکان بۆ کاکە لوقمانی مەحمودی برای ماشەڵا کاکە مێدی کاکە مێدی پاڵانی بۆ خۆی نامزەدەکەی کاکە مێدی پاڵانی بۆ خۆی نامزەدەکەی کاکە مێدی پاڵانی بۆ خۆی نامزەدەکەی دووبارە زەبارە کاکە مێدی پاڵانی بۆ نامزەدەکەی کاکە مێدی پاڵانی بۆ خۆی نامزەدەکەی ماشەڵا کاکە ئەرکان کاکە ئەرکان بۆ کاکە وەرامان لە کەرەج کاکە ئەرکان بۆ کاکە وەرامان لە کەرەج عومەرە ڕەشپۆش ئەڵێ بۆ ئازاد ڕەشپۆش بۆ ئەرکان ڕەشپۆش ماشەڵا ستۆپ مامۆستا لەلایەن کاکە شادمان محەممەدی بۆ عەبدولکەریمی ساڵح ماشەڵا کاکە شادمان بۆ عەبدولکەریمی ساڵح بژی. بۆ سعودڵای قادری بۆ شادمان محەممەدی تایبەت بۆ شادمان محەممەدی ئەی بژی مامۆستا باڵ یاڵڵا بە خۆشی کاکە بەختیار بۆ ئەستۆ چریکە ئەی بژی کەریمی بەناوی کاکە عەبدوڵای عەرفانی مەحمودی بۆ دایکی خۆشەویستی کاکە عەرفان مەحمودی دووبارە زەبارە بۆ دایکی مەحمودی بۆ دایکی خۆشەویستی خۆی کاکە مەدی پاڵانی بۆ مەنسوور پاڵانی کاکە مەدی بۆ چیمەن خەسرەوی ماشەڵا بۆ کاکە تێموری پاڵانی ئەڵێ بۆ ئەڵێ بۆ ڕوقیای دارابی ماشەڵا کاکە مەدی پاڵانی بۆ خۆی نامزەدەکەی کاکە مەدی بۆ خۆی و دەستگیرانەکەی کاکە مەدی پاڵانی دووبارە زەبارە بۆ خۆی نامزەدەکەی بۆ خۆی و دەستگیرانەکەی کاکە مەدی دووبارە زەبارە بۆ خۆی نامزەدەکەی کاکە مەدی ئوسامەدی پاڵانی بۆ کاکە فەرزادی بەراری بۆ کاکە فەرزاد بەراری بۆ کاکە فەرزاد بەراری ئوسامەدی دووبارە بۆ فەرزاد بەراری ئوسامەدی دووبارە زەبارە بۆ فەرزاد بەراری ئەی بژی فەرزاد بەراری باڵی کەرا ئەی بژی مامۆستا باڵ یاڵڵا بژی کاکە ستار بۆ کاکە عومەری ڕەحمانی و خانمەکەی کاکە ستار بۆ کاکە عومەری ڕەحمانی بۆ خانمەکەی کاکە ستار ماشەڵا ئەی بژی کاکە کاکە فەیروزی مرادی بۆ چەکەی دڵەکی سعدوڵای قادری لە ئینگلیز ئەی بژی مامۆستا باڵ براکان لەبەرۆ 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 هەڵپەڕم تکایە کاکە لەلایەنی کاکە یوسفی وەیسی بۆ دایکی خۆشەویستی بۆ کاکە عەرفانی مەحمودی ئەی ماشەڵا ئەی بژی کاکە عەرفان سەرۆکی خەندان بۆ بۆ ئەمەرە ڕەشپۆش و دەستگیرانەکەی فەقەت بۆ ئازادی خەندان بۆ ئازاد خەندان بۆ ئەوەی ڕەشپۆشە ئەی بژی دووبارە سەرۆک خەندان دووبارە بۆ ئەوەی ڕەشپۆشە بۆ کاکە ئازاد بۆ بنەماڵەکەی بۆ تەوامی وانەکان هەزار جارە بۆ ئەوەی ڕەشپۆشە لە دنیا ئەی نەمری ماشەڵا کاکە عەرفانی مرادی بۆ بۆ کاکە میر شیری فیلمبەردار بۆ ئەمیر شیری بۆ ئەمیر شیری ماشەڵا کاکە فەریدون ڕەحمانی بۆ ڕەشەی یەک و دوو بۆ ڕەشەی یەک و دوو عومەر ڕەشپۆش بۆ ئەوەی خەندانە بۆ ئەوەی ڕەشپۆشە لە دنیا کوڕێک گیان مامۆستا بڕۆ ماشەڵا کاکە هدایەتی ڕەحمانی 50 گەڵ ئازاری بۆ بۆ مامۆکانی کاکە هدایەت دووبارە زەبار بۆ مامۆکانی کاکە هدایەت بۆ مامۆکانی کاکە هدایەت بۆ مامۆ جەوهەری لە عێراق کاکە هدایەت دووبارە بۆ مامۆ جەوهەری لە عێراق بۆ بابەی خۆی ماشەڵا ئەی بژی لەلایەنی بەناوی کاکە جەلالی محەممەدی بۆ ئەوکەریمی قێخا ساڵح بۆ فاتمە شێخ مرادی بۆ دەروەنی خان بۆ تەوامی وانەکان ماشەڵا بۆ چکۆپی و جەماعەت کاکە ئەرکان میرزایی بۆ بۆ جەمیل عەبدی لە بریتانیا تایبەت بۆ جەمیل عەبدی لە بریتانیا ماشەڵا بەناوی کاکە حەمێ بارامی بۆ ئەڵێ بۆ ماهان بۆ ماهان بۆ ماهان حەمێ بارامی بۆ ماهان بۆ ماهان ماشەڵا کاکە کاکە مجدی ڕەزایی بۆ لوقمان نادری کاکە مجد ڕەزایی دووبارە زەبارە بۆ کاکە ڕزگار عەبدی ئەڵێ ئیتر بێرە دووبارە بۆ تەوامی وانەکان زاوا کاکە کاکە دادی ڕەحمانی دووبارە زەبارە 50 غەڵازاری بۆ خوشبەختی بکو زاوا کاکە دادی ڕەحمانی دووبارە زەبارە بۆ خوشبەختی بکو زاوا کاکە دادی ڕەحمانی بۆ 50 غەڵازاری بۆ بۆ ئایەت و دەستگیرانەکەی کاکە هیدایەت دووبارە بۆ ئایەت و دەستگیرانەکەی کاکە هیدایەت بۆ پیرۆزبایی لە بکو زاوا میوانەکان زاوا کاکە هیدایەت ماشەڵا کاکە مەجیدی منەوەری بۆ بنەماڵەی ڕەزایی بۆ ئەوەی ڕەزاییە کاکە مەجیدی منەوەری بۆ تەواو ڕەزاییەکان ماشەڵا کاکە فەرزاد ڕەحمانی فقط بۆ خۆشبەختی بگوزاوە کاکە فەرزاد ڕەحمانی بۆ پیرۆزبایی لە بگوزاوە کاکە فەرزاد ڕەحمانی بۆ سۆرانادری کاکە فەرزاد ڕەحمانی ئەڵێ بۆ زاوای نەوەچوار کاکە فەرزاد ڕەحمانی بۆ زاوای نەوەچوار کاکە فەرزاد ڕەحمانی بۆ کاکە سۆران نادری کاکە فەرزاد 50 غەڵازاری بۆ دەستگیرانەکەی بۆ نامزەدەکەی ماشەڵا. کاکە جەباری هاشمی فقط و فقط بۆ بۆ خاڵۆ شەریفی ڕەزایی بۆ شەریف ڕەزایی بۆ خاڵۆ شەریف ڕەزایی کاکە جەبار هاشمی بۆ خاڵۆ شەریف ڕەزایی تایبەت کاکە وەزیر مرادی بۆ منکەکانی جێگەی خاڵی خاڵی نەبێت لێگرا وەزیر مرادی دووبارە زەبارە بۆ منکەکانی جێگەی خاڵی خاڵی نەبێت لێگرا ماشەڵا سەرحەی ئەحمەدی بۆ بۆ ئاەتی ڕەحمانی دەستگیرانەکەی مەسڕێبی ڕۆستەمزادە لە هانە گەرمەڵە کاکە حەکیم بۆ کاکە فایەق و دەستگیرانەکەی کاکە حەکیم بۆ کاکە فایەق بۆ خۆ مامۆستا سێوان گاگری بۆ مامۆستا ئەقبال کەریمی کاکە حەکیم ماشەڵا. کاکە وشیار شێخ مرادی بۆ هاوڕێی ژیانی کاکە وشیار بۆ مەعسومە خانم بۆ بۆ تەمەنا کوچولو ماشەڵا ئەی بژی کاکە مەجیدی منەوەری بۆ بۆ فارسی ڕزایی کاکە مەجید منەوەری بۆ فارسی ڕەزایی ماشەڵا بۆ ماڵی ڕەزایی کاکە بەرزانی دەروێشی بۆ کاکە عوسمان بۆ کاکە لوقمان لە قشم ئەی ماشەڵا کاکە ئەحمەد بەهرامی بۆ بۆ هاوژین بۆ پەرژین بۆ بۆ لاوین بۆ کاڵێ بۆ تەوامی وانەکان ماشەڵا ئەی بژی کاکە وەلی ڕەحمانی بۆ کوبرای ڕەحمانی کاکە وەلی ڕەحمانی بۆ کاکە ساڵح میرزایی بۆ تەوامی وانەکان ماشەڵا کاکە واحدی مرادی بۆ بەرزان دەروێشی کاکە واحد بۆ عرفان مرادی بۆ سەرجەمی وانەکان بۆ کاکە یاسینی خەسرەوی بەلایەنی کاکە پەیمان پەیمان کاکە ڕەشی دووبارەوە سەبارە بۆ برازا خۆشەویستەکەی بۆ محەممەد چکۆل تایبەتی بۆ برازا خۆشەویستەکەی بۆ تاقانە محەممەد بۆ محەممەد چکۆل ماشەڵا ئەی بژی. بۆ ئەڵێ بۆ سەمەدی شێخ مرادی بۆ هادی ڕەحمانی بۆ کاکە هادی بۆ کافی شێخ مرادی بۆ بنەماڵەی شێخ مرادی ماشەڵڵا بۆ تەوامی یۆنەکانی زاوا زەڕینە بۆ گەڵەشێنە. لێکەوێ ماشەڵڵا کاکە یوسفی وەیسی بۆ خۆشبەختی بۆ زاوا کاکە یوسف وەیسی بۆ خۆشبەختی بۆ زاوا ماشەڵڵا کاکە بەختیار جوانڕۆ تایبەتی بۆ جماعەت فیلمەدار بۆ خۆمان ئاگری موزیک مەریوان مامۆستا زێوان گاپی مامۆستا کاک کەریمی ئەڵێ بۆ کاکە ئەمین شیری بۆ جماعەت فیلمبەردار بۆ تەوامی وانەکان ماشەڵڵا بۆ خۆمان مامۆستا زێوان گاپی مامۆستا کاک کەریمی بۆ زاوا بۆ کاکە حەکیم بۆ ساوا ئاقا حەکیم بۆ چاوەکان ساوا کاکە سوهەیب 100 کەڵە هەزاری بۆ خۆشبەختی بۆ ساوا حەکیم و سوهەیب بۆ ساوا. دەی نەدۆمم نەدوڕاژی کابرایەکەم قاشانشی نەدۆمم نەدوڕاژی کابرایەکەم قاشانشی لەبەر کەوشەکەی جوانی بۆمەکەم وەکی نەچی لەبەر کەوشەکەی جوانی بۆمەکەم وەکی نەچی. وڵا هەناری وەیەناری هەناری دەیەناری وەیەناری دەیەناری هەناری دەنکە دەنکە بۆ گوڵەرا من مەڕەنجە بۆ قۆڵەکانم خڕکە تەونەکەی وا بەدارۆ هەورێشمەکەی بۆ شلکە. کاکە زانا ئەڵێ بۆ عەتای حەمەمەلا بۆ مامۆستا حەمە حەمەمەلا کاکە زانا دووبارە بۆ عەتای حەمەمەلا بۆ مەریوان تایبەت بۆ مەریوان. دەی تێر و چوون و شەهێنێ باز ئاسمانە خوێنێ دەسەڵگیری ماڵاینیم دەرسوورم کەل لە خوێنێ بۆ تەبازی تێرەڕا ئەمەد بۆ شاو